باروت و ئەوە جانەکە دەقی خۆشیش دەوەیە چونکە لە ئاسمانەوەی ڕێگەیا بە تەپڵی سەر یا بە دەفەی شارێ کاکە ژیان یەکێک کە دەقیچێکە با بچێتە ماڵەوە دانیشی با بچێتە ژێر چەرداکێکەوە هیچ نەبێت کە ئەزانی ئەو شەوە تەقی ئەبێت چەترێ بگرێ بەدەست بەڵێ بەڵێ ئەو شۆی کە تەقەکان بوو من لە ناو جێگاکەشا خۆم نەگرت بوو بەم ناڵەکە هەبوومان چوینە ناو جێگە ئێ معقولە مردانەیە بەر تەپڵی باگلەی بینەرانمانێتە سەرداڵێم پیاوە مەجای زۆر بم پیاوە تەقەکەرە مەجاری نەیە بم پیاوە دژە تەقەکەرە منتەقەکەر نیم کاکەجان تۆ منتەقەکانە بۆچیە منتەقەکەر نیم منتەقەکەر نیم تەقەزانی منتەقە دەرەپەڕێنم بە ئاسمان تەقەزانی نایکەم باڵێ کاک نووری ژان تۆ پێت وایە ئەم تەقانە بۆچی یەکرێ وەڵایی لەبێ ئەقلیە باڵێ ئەگەر لەبێ ئەقلی بێقڵم بەڵێ بێ ئەقلی ئەگەر بێ ئەقل ئەبی ناوچوانی وای یعنی سەری تەقەیە لەو ئەی تەب زانی چۆنە یەکشما پێ بڵێم ئالەم بین بەرەوە نەبووایە خوا ئاگای لێ ئەزانین چۆنە ئاوان نیە گوێشکەتم ئاوا لێکە شەژار خولیتەوە بەدە باشە هەرمی کات من لێرەوە داوا لە دەسەڵاتەکەم دەسەڵاتی کوێ پەتریپۆت پاتریپۆت بەڵێ داوایان لێەکەم چەک و سیلاح و باروت و هەموو شێوەکانی قەدەقەکەن لە ماڵانە لە بازاڕیشا لە بازاڕیشا ئەم دیاردە ناشرینە کابرا کردێتی بێرۆیان لە شانێتی بوون پێویستە چەک پێویستە سیلا بەڵام سنووری بێ پارێزە سنوور کاکە ئەوەتە ئەوە آخر چۆن هێشتانە بێتە ژوورۆ کاچی من چۆن هێشتانە بێتە ژوورەوە هینە خۆی تەوەرەکە لەسەرەوەیە تەوەرەکە لەسەرەوەی باشە باسێکین آخر ڕازەکە خۆی کاچوتە ژووری بۆ منە دەم درێژەکە ئەی نازانی ئەوە خەڵکە هەر غەیب دەکەم غەیب بە فیشەکە غەیب دەکەم نادی چۆنە کاک نووری تۆ لەوای نیگەرانمە بە کاچیتە ژووری مختبەری فیزیاشەوە شتی لێ بۆ تاقیکردنەوە کە مۆڵی لێ و چی لێ و ئەی چۆ مەسەن تۆ دەرسی عملیە خوێنی ئێمەش بۆیە ئەمە مەسەلەن جەنابی کاگمای هێناوێتی لەبەرەوەی هینەکەمان لەسەرەوەی بابەتەکەمە باشە کاک نووری من لە هەنێک کەسم بیسووەڵە کە ژۆم لەم تەقانابێ قڵیشانە و شتەکانم بیرێتەوە زمانی خۆی ڕاست ئارە وڵا قڵیشانەوەی دوێنێ بەڵێ کە ئەیان و قڵیشایەوە ئیتر یەک کەس لە بازار ڕانام ئەوە زمانیش بوو بەڵێ دوکان دایخست خەڵک ڕایە کرد هەر ماڵ و مڵکی بەجێ هێش لە بازارە فریاوە ناکەوت دەڕابەکەشدایە توێن دوکانەکەیدا هەمووی بەجێش و ڕایە کرد تێگەی لە حیاتی خۆی ترسا کاکە نێزانی ئەم فیشەکە لەکوێیە لەکوێیە ناوچوانی بگرێ وەکو ناوچوانی ئەوە ئاچی لاتوە ناوچوانی جوان